ئیمام ئەبو حەنیفە ڕۆژێکیان پرسیاریان لێ کرد، وتیان من ئەفقه من رأیت، کێ لە هەموو کەس فەقیهترە لە فیقهی ئیسلامیە شارەزایە کە تۆ بینیبێت و پێی گەیشتبی؟ فەرمووی گەورەترین کەسێک کە پێی گەیشتبم جەعفەری سادق. وتیان چۆن ئەمە ئەڵێی؟ فەرمووی جارێکیان ئەبو جەعفەری مەنسوور خەلیفەی دووەمی عەباسیەکان بانگی کردم پێی وتم ئەمڕۆ میوانێکم هەیە ئەمەوێ کام پرسیارە زۆر ئاڵۆزە کۆی کەیتەوە لەناو مەجلیسە لێ بکەی. ئەڵێ منیش 40 پرسیارم حازر کرد. ئەڵێ کە چووینە ناو مەجلیسەوە دانیشتین سەیرەکەم جەعفەری سادق هات کە مامۆستای خۆیەتی. طبعا ململانێ زۆر زۆرە، مناظراتی زۆر گەورە گەورە هەیە لە بەینی ئیمام ئەبو حەنیفە و ئەبو جەعفەری سادقە، تەڵەبە و مامۆستان، بەڵام ململانێیەکی زۆر گەورەی فیکری فیقهی زۆر گەورە کە ئوممەتی ئیسلامی زۆر ئیسفادەی لە مناظرەکانی ئەو دوانە کردووە، چونکە هەردووکیان دوو فەقیهی زۆر گەورەن. ئەفەرمێ 40 پرسیار، ئەڵێ کاتێک کە لە مەجلیسا دانیشتین ئەبو جەعفەری مەنسوور پێی وت، وتی ئەی جەعفەری سادق تۆ ئەم کەسە ئەناسی؟ وتی بەڵێ ئەوە ئەبو حەنیفەیە ئەیناسم. وتی دەی گوێ بگرە لە پرسیارەکانی. ئەفەرمێ 40 پرسیارم لێ کرد، هەر 40 پرسیارەکە ئەیوت ئەهلی مەدینە ئاوا ئەڵێن، ئەهلی عێراق ئێوە ئاوا ئەڵێن، منیش ئاوا ئەڵێم. ئەڵێن لە هەر چلیانە جوابێکی ئەدایەوە کە پرسیاری دواتر بە دوایان نەئەهات ئەوەستە، چونکە هەر پرسیارێک لەوانە نیقاشی هەڵئەگر، مناقەشەی هەڵئەگر، گفتوگۆی هەڵئەگر، ئەڵێ ڕەئی هەموومانی ئەوت، ئەدیلەی هەموومانی ئەوت، ئەدیلەکەی خۆی لە هی هەموومان بەقوەتر بوو، هەموومانی بێدەنگە ئەکرد. ئەفەرمێ لەم فەقیهترم نەبینیوە لە عەسری خۆمە ئەوەندە مەعلوماتی هەبێ و شارەزایی هەبێ.